یەک جادەی ڕەئیسی نییە ژین برێ، ئەوە جادەکی ڕەئیسیە. یەک جادە هەیە لە ناو گەڕەکی ژین دێ لە بۆ باغەمرەی دەچی، ئەو جادەیەش جادەی گوندانە. کو دەبی گەڕەکەکی ئەوها گەورە کە 9000 قەتعی لێ تەوزیع کرایە، کو دەبی جادەی نەبی؟ کۆرانەکانی قرتاو نییە، هەمووی خۆڵە. بڕۆ تەمەشاکە، مەجاریەکی نییە، مەجارێکی نییە. بەو هەموو گەڕەکەی 60% بوویتەخانی یەک قوتابخانەی لێیە. نیتی هیچی نییە، هیچی نییە. هەمووی ئەو لەوێ خانی کردی، ئەو لەوێ خانی کردی. خێرخوازەک دێ ئەو گەڕەکە هەیە بێ ئاوە، دێ بیرێکی لێ دەداتن و تەواو. ئەوێ ڕۆژە بیرێشکەشیان لۆ دەرچواندیە، خێرخواز کردیتی. ئەوجا بزەبت نازانم بەڕاستی بیرێشکە، بەس دەبی خزمەتگوزاری بێ، یعنی نابی ببێ خزمەتگوزاری. ئەدی ئەو هاوڵاتی ئەو وڵاتەی نییە، ئەدی ئەویش خەرچی ئەو گەڕەکەی نییە، خەرچی ئەو وڵاتەی نییە، ئەدی نابی ئەویش خزمەتگوزاری بڕێک بژی، بە خاوێن و باوێنی بژی. واللهی برێم چیەوە هیچیان لۆ نەکردووە، نازانم. والله جادەی نییە کە باران دەباری هەموو دەکەوین ناخوڕێت. تەڵەبەمان هەموو بەدەبیت سارێ لە بۆ بگرین بڕوات، نە مەکتەبی هەیە نە خەدەماتی هەیە، هیچی نییە. داواکارمانەوەیە کە جادەمان بۆ بێن و کارەبا و ئاوەکەمان بۆ دابین بکەن و کە جادە خۆت دەزانی زبر هەر لەگە زبری خنکاوین. تەمەشای زبر کە تەمەشا ئەولایەکە، تەمەشا ئەولایەکە، هەمووی زبرە. ئارێ وەڵا شارەوانی بە 2 هەفتە جارێک دێ. وەڵا هیچ خزمەتگوزاری. کەن لە 2008 قطعانە تەوزیع کرایە. خزمەتگوزاری بیدایەتی هەندێک جادە و شتیان خێر کرد، هەندێک خەدەماتیان لۆ هینا بە عقاد. بەس لە پاش 2014 هیچ خزمەتگوزارێکی نییە. یعنی دارەت و بیری ئیتوازی خێرخواز لێ دەدە، کارەبا خێرخواز. مزگەفتی زۆرە، بەس یەک مەکتەبی لێیە، 10,000 مار یەک مەکتەبی لێیە. یعنی داوا لە جەنابی وەزیر دەکەن جیاوازی نەکە لە بینی گەڕەک لۆ گەڕەک، لەبەروەی ئێستا لۆ نمونە عەنکاوە، نەعی عەنکاوە ئیتمامی زیاتر پێدەدرێ، لە بۆی خەرکەی دەورەمەند و مەسیعینە و سەفارەتەکانی لێیە زیاتر خزمەتگوزاری لۆ ئەو گەڕەکانە دەڕوە، لۆ دارەت و ئیتمام هەر پێ نادە. یعنی نازانم لە بۆی خەرکەکەی فەقیر و هەژارە، کەسیش نایە داوای عەق خۆی بکە. یعنی داوا لە جەنابی وەزیری دەکەم کە وەزیرێکی عەدالەتە بە حساب، دەبی فەرق و جودایی نەکە لە بینی گەڕەکێک لۆ گەڕەکەشکە. یعنی باتی جارێکی لەوان 20 جاریش چوو بن، هەر هەمووی چوونە برێن بێنەوە هەر چگلی کەن. جۆگە شتەکەمان لۆ دیای کە ڕەسیفەکەمان لۆ داواکاریمان هەیە، هەر ئەگە قیرش نەکا ڕەسیف و جۆگە شتەکەی دابنێ و تێکەرەکەشمان بە جوای لۆ ڕووکە، مشکلەمان نییە. زۆر جوان دەبی. ئەوە خاوێنیش دەبتەوە، هەم کۆستەرەکان دێ تەڵەبەکان دەبن، مەکتەب نییە. ئێ بەخوا من ئێستا سێ وەز بم بە کۆستەری هاتووی دەک، کۆستەرەکە دەگو باران باری لەناو قوڕێ من کو بێم ئێستا بێم بیانبەم. ئێرە بە خۆمان ئەوەندەمان تێکەرە و چگلۆ کردی. مەکتەبی لێ نییە، نا. ناوەڵە مەکتەب نییە. هەموو.